کێ بە سەربەرزی ژیاوێ تاوێ ژینی قەڵاوی بە پووشێک ناوێ چاوەڕێی مەرگە گیان با بیبا پەڕ و باڵم لە چیە با بیبا بە هەڵۆی کە لە ژین بێ بەش بم نەک هەزار ساڵ قەڵێکی ڕووڕەش بم. بۆ شتێک ئێستە لە خۆم بێزارم من هەڵۆ بۆچی بە قەلب و کارم مەردە گەر کاری بە نامەردانە دەردی سەر باوری هەموو دەردانە کەوتە خۆ دای لە شەققەی باڵدیسا ئاگرێکی لە دەروون داگیرسا ڕاستەوخۆ بۆ سەر و هەر بۆ سەر چوو هەردی جێ هێشت تا لە هەوران دەرچوو. قەڵ هەزار ساڵ ژیا بەو تەرزە. سەرنەوی هێشتا هەڵۆ هەر بەرزە.